وەك ئەزانین لە دوای بڵاوبنەوەی ڤایرۆسی کۆرۆنا نەک هەر لە کوردستان و لە هەموو جیهانیش چالاکی هونەریەکان و کۆنسێرت و بەتایبەتی کاری هونەری زۆر بەرەو دواوە چوونی یاخود سستبوونی بەخۆی و بینی بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە بگومان لە شاری سلێمانیش بگومان زۆرێک لە چالاکیە هونەریەکان لە هەموو ناوەندە ڕۆشنبیریەکان دواخران یاخود هەر بەتەواوەتی چالاکیەکان ناکرا و لە ئێستادا لە زانکۆی سلێمانی کە لە ساڵانی پێشووتردا چەندین چالاکی هونەری لە زانکۆی سلێمانی سازکراوە لە ئێستادا دوو کۆنسێرتی تایبەت بە مۆزیک و هەروەها کۆمەڵێک چالاکی تریش هەر لە زانکۆی سلێمانی ڕێکخراوە. دوو کۆنسێرتی تایبەت بە مۆزیک و کۆمەڵێک چالاکی هونەری لە زانکۆی سلێمانی سازکرا کە ئەمەش دوای ماوەیەکی زۆر دابڕان بوو لە چالاکی هونەری با هۆکاری بڵاوبنەوەی ڤایرۆسی کۆرۆنا. کۆلێژی هونەرە جوانەکانی سلێمانی دوای ماوەیەک دابڕان لە چالاکی هونەری بە دوو کۆنسێرت چالاکیە ئاسایەکانی خۆی دەست پێکردەوە لە هۆڵی مامۆستا قادر دیلان دوێنێ هەشتی مانگ لە دوو کاتی جیاوازدا دوو کۆنسێرتی تایبەت بە مۆزیک سازکران با سەرپەرشتی هەردوو مامۆستای کۆلێژی هونەرە جوانەکان شێرکۆ حەمە ساڵح و گۆران کامیل و بەشێک لە خوێندکارانی بەشی مۆزیک کۆنسێرتەکان بڕێوە چوون. بە جۆرێک کۆنسێرتی یەکەم تایبەت بوو با ئۆرکێسترای بەشی مۆزیک و با ڕابەری مامۆستا شێرکۆ محەممەد ساڵح سازکرا و کۆنسێرتی دووەمیش ئەنسامبڵەکانی بەشی مۆزیک بوون کە ئەو کۆنسێرتەش با سەرپەرشتی مامۆستا گۆران کامیل بڕێوە چوو. کۆنسێرتەکانیش ژمارێکی زۆر خوێندکار و میوان ئامادەی بوون.